ئێوە سەد و ده خێزان ئەمە زیکەی سەد و ده خێزان کچوو کوڕبەیەک دەکەن ئێوە ئیشتان لە سەرڕقم کردووە مەبەستم ئەوەیە بڵێم ئەو پارەی کە دەیدەن بەمان ئەگەر لە پەنجا خێزان بن پەنجا هاوسەرگیری باە بڕی پارەکە بەرزتر نەدەبوو باشتر نەبوو بەڵێ تەمان بەڵێ باشتر بوو بەڵام ڕەنگە لەم سنوورە کە سنوور خۆت باشتر ئەزانیم شارەزای سنووری چەمچەماڵیش سنوورێکی مانکوبە دوورە دەستە ڕەنگە لە شارە گەورەکان ئەکرێ زۆرترین خەڵکتیا بەشتاری بکەین ڕەنگە چۆنایەتی گرنگ بێ لە چەند یا لێرەیە هەندێک جا زۆر جا پێمان وایە چۆنایەتی گرنگ دەر لە چەندایەتی بەس لای ئێمە ڕەنگە چەندایەتی گرنگ دربێ لە چۆنایەتی بۆ چووکە ئێرە شوێنێکی مانکوبە کاتێک شتێکی پرۆژەیەکی وار ڕاگەیەنی ڕەنگە زۆرترین خەڵک بێ و نەشتوانی وەک پێویست هاوکاریان بکەی و دڵیشانت پێ نەشکێنێ بەتایبەتی ئەو کەسانە پێمان بڵێ زەش جیانی نوێیان دەست پێ کردووە ڕەنگە دشکان بۆچی چەمچەماڵتان هەڵبژار